جارێکی تر لە کۆتاییەکانی کۆبوونەوەی نێوان لایەنە سیاسیەکان لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم پارتی دیموکرات گۆمەکەی شلەقاند بەوەی دووپاتی دەکاتەوە سازش لەسەر هەڵبژاردنی سەرۆک لە ناو خەڵکەوە ناکات بزوتنەوەی گۆڕانیش جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە سوورن لەسەر ئەوەی سەرۆکی هەرێم لە پەرلەمانەوە هەڵبژێردرێت ئێستا لە هەر کەسێک بپرسی دیموکراتیەت ئەوەیە هەر سەرۆکێک بی هەر سەرۆکێک بی لە پەرلەمان هەڵبژێ لە ناو خەڵک بی ینی هەموو کەس ئەوە دەزانی سەرۆک لە ناو خەڵک هەڵبژێری دیموکراتی ترە حەقی خەڵکە وە پارتی چۆن خەڵکی تر سازش لەسەر لایەنەکەی تر ناکە کە پێمان وایە لایەنی ئێمە ئیزابی ترە پارتی سازش لەسەر ئەو لایەنە بە هیچ زۆرێک ناکە لە دوای چوار کۆبوونەوەی نێوانیان تا ئێستا لایەنە سیاسیەکان لەسەر هیچ ڕێک نەکەوتون بەپێی زانیاریەکانیش پارتی بەرامبەر پرۆژەی چوار لایەنە سەرەکیەکەی هەرێم دەوەستێتەوە و دەیەوێت سەرۆکی هەرێم بە دەسەڵاتەکانیەوە بهێڵێتەوە ڕێخەری ژووری حکومەت لە ژووری حکومەت و پەرلەمانی بزوتنەوەی گۆڕانیش ئاشکرای دەکات دەبێت پۆستی سەرۆکی هەرێم لە چوارچێوەی یاسا و دوور لە بەرژەوەندی حزبی و کەسی لە پەرلەمان یەکلایی بکرێتەوە ئەبێ گفتوگوەکان لە چوارچێوەی یاسایی دەرنەچن ئەبێ ئەو داواکاریانەی کە هەر لایەنەکەیەتی ڕەچاوی یاسا بکات و ئێمە بێ بەرژەوەندی باڵای خەڵکی کوردستان لەسەر و بەرژەوەندی تاکە کەسی و حزبیەوە ببینینەوە و ئەبێ وامان لێ بکات هەموو لایەکمان لەسەر بنەما سەرەکیەکانی خزمەتکردنی خەڵک و دروستکردنی حکومڕانی چی باش ئەوش کە بە بیر و بۆچوون و بەرنامەی بزوتنەوەی گۆڕان خۆی لە چوارچێوەی سیستەمی پەرلەمانیا بینێتەوە ئێمە سوورین لەسەر ئەوەی کابێ لەو چوارچێوەیە حکومڕانێکی باش بۆ هەرێمی کوردستان بە شێوەیەکی دامەزراوەیی دابمەزرێت و یاسا سەروەر بێت پێداگری تاکە لایەنێک لەسەر داواکاری و مەرجەکانی لە کۆبوونەوە پێنج قۆڵیەکاندا بەوتەی چاودێرانی سیاسی کەشی کۆبوونەوەکانی بەرەو شلەژان بردووە هەروەک ئەو دەروازەیەشدا دەخات کە وەک ئومێدێک بۆ گەشتن بە سازان ماون و تاکە سەرچاوەی گەشتبینی سیاسین کارزانتارە کەناڵی ئاسمانی پەیام سلێمانی